من طالبی حاجی شیخ معرفم ناو خلقی گوندی خمزم مختاری گوندی خمزه شمسه ل دولتی خماسه و هاتوا به بیو زنیارانی که ما همانه 5000 سال مو پیش ام دی هر دی بو جنیشین اسوارو شون یان دیاره ما بو من کرابت بنکی تندرسی معنی کتابخانه معنی پروژیکش ما بو کرای او دیری او شهر یسا موجوده ڕێگاکەمان تابلەی ناخۆشە، تابلەی ئەزمەر شوێنێکی سەختە، گوندەکەمان لە دستانە ئێمە بەڕاستی حاڵێکی زۆر ناخۆشمان هەیە سەبارەت بە جادە و ڕێگاوبانەکانمان. ئەم دێیەکی زۆر کوێستان بووە، وەکو ڕیسپیەکان ئەیگێڕنەوە کە لێرە شار و بازار ڕیان کردووە کە ڕۆشن بۆ سلێمانی. کۆڵانی بەفر بووە بچۆ شوێنێکمانەی پێڵین کەوتاوێ لە کەوتاوی بێڵێ هەڵ بڕیوە لە بەفرەکە دەرنەچووە یعنی ئەوە نەکە گوندی خەمزە ئەو نە کوێستان بووە حەفتەی یانزێشتا و پێنج خەمزە سوتاوە لە پێشەوەی کە خەمزە بسووتێ سەد ماڵی تیا بووە گوندی خەمزە ئێستا 16 ماڵی دانیشتوتیە سەردەمی زوو ئەو سەردەمە نەبووە سەردەمێک بۆ کابرا چووە بۆ سلێمانی لە بەهارێ لە هاوینەوە حسابی بۆ دستانێک کە دۆ بۆ سێمانگە شتی هێناوە یەکەم دێ قوڵە ڕەشە کە ئێمە تێکەڵایەکی باشمان هەیە لەگەڵانە لەگەڵ گوندی سیرەمێرگا لەگەڵ قەیوانی بچووکە لەگەڵ ئەیەکانی پیرەیە مەلا داوتە کەڵەکنە ئەوانە بەڕاستی هەمی سنووری ئەمەیە.